ئاژین کاوە سمایل دانیشتوی شاری سلێمانی بەڵام ئێستا لە هەورامان لەگەڵ باوکما بە خۆشحاڵیەوە ئیش ئەکەم پرۆژێکی گەشتیاریمان هەیە بە ناوی میران پاڵاس کە پێکهاتووە لە ڕێستۆرانتێک و هۆتێلێک و کافتریایەک و کەپری گەشتیاریمان هەیە لێرە هەوڵێن بە جوانترین شێواز پێشوازی لە میوانەکانمان بکەین بەم شێوەیە کە بە شێوەیەک بێت جیاواز بین لەوانەی تر، دایم تازەگەری بکەین، بە شێوەیەک کە خەڵک لێمان ڕازی بێت، گەشتیارەکانمان لێمان ڕازی بێت، بۆ ئەوەی ئەو گەشتیارانەی کە تۆراون کە ئەڵێن لە کوردستانە بە تایبەت لە ناوچەی هەورامانە خزمەتگوزاری کەمە، ئێمە بتوانین بە باشترین شێوە خزمەتگوزار کەین. من لێرە زۆر سوپاسی ستافەکەم ئەکەم، بەڕاستی ستافەکەمان زۆر ڕێک و پێکن، یانی وا کە ئیش ئەکەین بەیەکەوانێ کەسمان جیاوازی ناکەین. وەکو یەک خێزان، وەکو خوشک و برا لە ماڵێکا ئاوا کارەکانمان ئەکەین، بەو شێوەیە کە کارەکانمان ئەکەین ئیشەڵا توانین سەرکەوتوو بین و هەموو ئیشێک سەرەتاکەی قورسە و کۆتایەکەی ئاسان. یانی من بەیانیان کە لە خەو هەڵەستم یەکەم شوێن کە چێکی ئەکەم هۆتێڵەکەیە بزانم میوانەکانمان ماون یان نا یانی مەبەستم ئەوەیە لەوێ ماونەتەوانێ یان ڕۆشتن check out یان کردووە کاتێک کە ئەبینم یەمە خوارەوانی زام نانی بەیانیان خواردووە یان نا، نانی بەیانەکانمان بە شێوازی کوردەواری بۆیان دانا بۆی زیاتر ئاشنایان کەم بە کولتوری کوردی و لە هۆتێلەکەمانە هەم کولتوری کوردەواری هەم مۆدێرنمان تێکەڵ کردووە کۆمەڵێک ژوورمان کردووە بە کوردەواری کە بوڕاق و جاجم و فەرش و ئەوەی تایە کە میوانەکانیان ئەتوان لەسەر ئەرز بن بۆ ئەمەمان کردووە لەبەرئەوەی خەڵکی نەوەی ئێستا خەریکە کلتوری بیرەچێتەوانێ، باو باپیرانمانی بیرەچێتەوانێ کە چۆن ژیاون، کە چیان کردووە، بۆچی وابوون. ئێمە ئەمەمان هێناوە زینوومان کردۆتەوانێ. زایدەن ژووری مۆدێرنیشمان هەیە کە سیستەمی تیایە و ئیتر ئەو کەسە بە پێی ئارەزووی خۆیەتی ئایا ژووری کوردەواری هەڵەبژێرێ یان ژوورە مۆدێرنەکە هەڵەبژێرن، بەڵام مەبەستی ئێمە لێرە زیندووکردنەوەی کلتوری کوردی بووە و دوای ئەوە گرنگیمان بە بواری گەنجان ناوە گەنج هەیە یەت لێرە نانێک ئەخوات بەڵام بەس نان خواردنێک بۆ ئەو بەس نییە پێویستی بەوەیە ئیسراحەتێک با rest ێک وەرگرێت ئێمە لەسەرەوە کافتریایەکمان داناوە کە ئەویش لە خزمەتی گەنجانایە کاتێکیان بۆ بەسەربردنی کاتەکانیان ئەتوانن بێن لەسەرەوە لە کافتریاکە کاتی خۆیان بەسەر بەرن و کە یەنە خواری شەوانێ ڕێستۆرانتەکەی مەتعەمەکەیە کە خواردنی کوردەواری و خواردنی کوردەواری تیایە بۆچی خواردنی کوردەواری گرنگیمان ناوە بە خواردنی کوردەواری بۆ ئەوەی بیهێڵینەوە کلتوری خواردنی کوردەواری بهێڵینەوانێ چونکە خەریکە بەهۆی زۆربوونی fast food و خواردنەکانی ترەوانێ خواردنی کوردەواری بیرەچێتەوانێ ئێمە لێرە هەم خواردنی کوردەواری هەم fast کەباب و برژاو و ئەمانەمان هەیە خواردنە کوردەواریەکانیش بەپێی داواکاری ڕۆژانە حازری ئەکەین بەڵام لە ڕۆژانی جومعە لەبەرئەوەی زیاتر ئێرەش ناوچەیەکی گەشتیاریە لە جومعانە یاپراخ و بریانی و ئەو شتانەی کە کوردەوارین حازر ئەبێت یانی بەبێ داواکاریش جومعان حازری ئەکەین. من دوای ئەوەی کە سەرپەرشتی ئەکەم دوای سەرپەرشتی وتێڵ و کافتریاکە کاتێک کە براکەم لێرە نابێت لە فەراغی ئاوا مەجبورم نەبێ بڕۆم بزانم کافتریاکە چی پێویستە چی پێویست نیە ڕێکی خەم دوای کە هۆتێلەکەم ڕێکخست یەمە خوارەوانێ سەرپەرشتیەکی ناو ساڵە ئەکەم بزانم چی تیایە چی تیا نیە چی پێویستە چی پێویست نیە دوایەوە ئەڕۆمە ناو مەتبەخ لە مەتبەخ خواردنەکان خۆم حازری ئەکەم بە خۆشەویستیەکی زۆرەوە بە شانازیەکی زۆرەوانێ وا هەست ئەکەم لە ماڵی خۆمە ڕاستە یانی هیلاکیەکی هیلاکیەکی تیایە بەڵام لەبەرئەوەی ئیشەکەم خۆشەوێت لەبەرئەوەی خێزانەکەم هاوکارمە بەتایبەتی باوکم هیچ هەست بە هیلاکی ناکەم و هەمیشە هەست ئەکەم ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشتر ئەچین. پەیامێکم هەیە بۆ خانمان، هەرگیز سڵ نەکەنەوە، بڕواتان بە خۆتان هەبێ، متمانەیەکی تەواوەتیتان بە تواناکانی خۆتانا هەبێ، تواناکانتان بدۆزنەوە لە چ بوارێکایە، مەرج نییە ئێمە تەنها چاوەڕێی دەستی حکومەت بکەین دامان بمەزرێنێ، مەرج نییە چاوەڕێی کەرتی تایبەت بکەین دامان بمەزرێنێ، با خۆمان دەست بەکار کەین، با لە ماڵەکانمان بێینە دەرەوانێ، با سوود لەو بڕوانامەیە وەرگرین کە وەرمان گرتووە لە بوارەکەی خۆمانا بێت لە هەرچ بوارێکا بێت گرینگ پەرەی پێ بەین هەم هاوکارێک بێ بۆ خۆمان هەم بۆ خێزانەکانمان هەم بتوانین لە ڕێی کارەکەمانەوە هەلی کار بۆ چەند گەنجێکی کە بڕەخسێنین ئەوانیش هاوکار ئەوانیش چاو لە ئێمە بکەن و دەست کەنەوە بە کاری خۆیان و بۆی بتوانین کۆمەڵگەیەکی پێشکەوتوو کۆمەڵگەیەکی بەهێز دروست کەین پێشکەوتوو دروست کەین بە خانمان خانمان ئەتوانین ئێمە ئەتوانین کە دەست لە ناو دەست کارەکانمان بەرەو پێش بەرین کۆمەڵگەیەکی بەهێز و ڕۆشنبیر و بەتوانا دروست بکەین لەبەرو پەیامی من ئەوەیە هیچ هیچ کاتێک و هەرگیز مەوەستن و هیچ شتێکیش موستەحیل نیە گەر بتەوێ بیکەی ئەتوانی بیکەی.